وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا ڕاگەیاند هەموو پەیوەندی دولایەنەکانی لەگەڵ رووسیا ڕادەگرێت ئەوانەی کە پەیوەستن بە دۆسەی سووریاوە. وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا بەشداریکردنی لە کانالی پەیوەندی دولایەنە لەگەڵ رووسیا ڕادەگرێت کە بە مەبەستی ڕاگرتنی شەر دامەزرابوون. ئەمە بڕیارێک نییە کە ئێمە بە ئاسانی دابێتمان. وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا هیچ هەوڵێک نییە نەیدابێت لە وتووێژکردن و هەوڵی جێبەجێکردنی ڕێکەوتنێک لەگەڵ رووسیا بە مەبەستی کەمکردنەوەی توندوتیژیەکان بە دابینکردنی کەرەستەی مرۆوی و شکستپێدانی ڕێکخراوە تروریستیەکانی کە لە سووریان. ڕاگرتنی ئەم پەیوەندیانەش بەهۆی بەردەوامبوونی رووسیا لە پشتیوانیکردنی لەشکری ڕژێمەکەی ئەسەد. رووسیا و ڕژێمی سووریا بژارەی لەشکریان لە بڕی ڕاگرتنی دوژمنکاری و شەر هەڵبژاردووە بە ڕێگای تونکردنی هێرشەکان دژ بە ناوچەکانی دانیشتوانی سیڤیل، کردنە ئامانجی بنیادە گرنگەکانی وەکو نەخۆشخانەکان، ڕێگەگرتن لە کەرەستەی تەنگەتاوی تا بگات بەو خەڵکانەی کە پێویستیان پێیە. بەڵام وەزیری دەرەوەی رووسیا دەڵێت ئەوانیش نیگەرانی توندوتیژەکانن لە سووریا و کار دەکەن بۆ لابردنی ئاستەنگەکان تا ڕەوشەکە ئاسایی بکەنەوە. ئێمەش نیگرانێکی قوڵمان هەیە لەمەڕ ئەوەی کە چی لە سووریا ڕوودەدات سەبارەت بە چۆنیەتی جێبەجێکردنی بڕیارەکانی ئەنجومەنی ئاسایش نەتەوە یەکگرتوەکان. ئێمە نیگەرانی هەوڵەکانی چەند لایەنێکی بەشداربووی پرۆسەکەین چ لە ناوە و چ لە دەرەوەی سووریا کە پێچەوانەی بڕیارەکانی ئەنجومەنی ئاسایش کار دەکەن. بەڵام بەڕێوەبەرایەتیەکەی ئۆباما گەیشتۆتە ئەو ئەنجامەی کە رووسیا هیچ خواستێک نیشان نادات بەڵێنەکانی بەجێ بگەیەنێت بۆ ڕاگرتنی شەڕی سووریا. جا کە گەیشتیتە ئەو ئەنجامە، ئێدی نەزانم چ شتێکی تر هەیە قسەی لەسەر بکەیت. ئەم کێشانەش لە کاتێکدایە کە کەناڵی فۆکس نیوز لە زاری کاربەدەستانی ئەمریکاوە ڕادەگەیەنێت رووسیا سیستەمی پێشکەوتووی دژە موشەکی بۆ یەکەم جار لە سووریا جێگیر کردووە. ئەمەش دوایین ئاماژەیە بەوەی کە هەوڵی بەردەوامبوون دەدات لە ئۆپراسیۆنی لەشکری لە سووریا بۆ پشتیوانیکردن لە ڕژێمەکەی بەشار ئەسەد. هەر لە ڕۆژی دووشەمە ڤلادیمیر پوتینی سەرۆکی رووسیا ڕێککەوتنی لە ناوبردنی پلاتۆنیۆمی پیتێنراو بۆ ئاستی چەکی لەگەڵ ئەمریکا هەڵوەشاندەوە کە ئەم ڕێککەوتنە بە سیمبولی پەیوەندیەکانی نێوان ئەمریکا و رووسیا دەبینرا. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا.